سڵاتان لەبێ هاوڕێیان ئەو کاتتان باش وەرن بە ڕاضی فەسڵی ئەڤڵ کارە بکەین ڕاضی نەهوم تکایە ئاگادار بن کە من دەمهێ بە کوردی بە زمانی شیرینی کوردی ناوچەی موکریان قسە بکەم هیوادارم تەواوی کوردستان لێم حاڵی بن ببوورین کە زۆر جار فارسی قسە دەکەم چون کتێبەکەمان فارسیە تەواو هەوڵ و تلاشی من ئەوە دەبی کە منداڵەکانی کورد بە جوانی فێر بن با دەست مەجموعەکەم بزانین مەجموعە چییە سەرەتا دەبێت بزانین با بۆتان ڕوونکەمەوە مەجموعە بە تێداد ئەشیا ئەرقام ئینسانەکان هەر شتێک هەر حیوانێکی هەر شتێکی دیکە کە دوو دانە خستەتی بن یەک مشخص بیت و متمایز بن متمایز یعنی چی یعنی جودا بین لە یەکتر ئاگادار بن ئەوەی بزانن ئەکتن مشخص دەی بزانی کە ئەرێ ئەو شتە دەبێت چۆن بیت بۆ نەمونە مەسەلەن 4 دانە لە شاعرەکانی ئێرانێ 4 دانە چییە نازانی چای دەڵێن معلوم نییە بەڵام ئەگە بڵن هەموو شاعرەکانی کوردستان بەڵێ ئەوە مەجموعەیە ئەرحەن لێرە بڵام 3 دانە کلاس 3 دانە سەندڵی ئەو کلاسەی معلوم نییە ئەو سیانی ئەولها دەڵێت یا 3 دانی ئەولها دەڵێت پس کەوا بوو ئەوە مەجموعە نییە دەبێت دەقیق مشخص بێت ئەو دەرسانە من لە کلیپای دیکە باسم کرد ئێوە دەتوانن چاوی لێکەن وەرن بە دەرسەکەی ئیدامە بدەین کە معرفی مەجموعە دەکات کە دێرەدا ئەڕێ بڵین چەند دانە لەوانە 3 دانە لەو عەدەدانە ئەرێ ئەو سیانە دەکوترێن یا ئەو سیانە یا ئەو سیانە پس کاو مشخص نییە ئەلێرە دەگوزارین ئەمن تەمرینەکان و بۆ حەل دەکەمەوە لێرە نووسیویتی تکای ئەوانە فێر بن ئەو زیانەکە مهم بن حتمما دەبی خەتی لێدەن و بنیخە لێدەن ئەوە چەند مەجموعە سێدەبی مشخص بی و متەمایز بن و نابێت تکرار بیتەوە سەدە مەجموعەیەکدا عەدەدێکی وەکو 5 بار تکرار بیتەوە قبوڵ نییە فقط 1 دانان قبوڵە وەرن ئەوەی حەلکەینەوە فعالیت کدامێک از عبارتهای زیر مشخص کنند یک مجموعه است الف عددهای طبیعی و یک رقمی عددهای طبیعی و یک رقمی چونکە نیک تو 2 دانە یا 3 دانە بەڵێ ئەوە مجموعه با یا دەشتیکەین با بیانووسین عددهای طبیعی و یک رقمی چنە طبیعی و رقمی 1 2 3 4 5 6 7 8 و 9 ئەوانە عەدەدهای طبیعی و یەک رەقەمی بوون چییە ئەوانە مەجموعەیە بۆچی ئەگە کوتوانی 2 دانە یا مەسەلەن 4 دانە مشخص نەبوو چۆی دەکوت بەس ئەو 4 ئێر یاوی دیکە مشخص نییە ئەوەی مەجموعە نەبوو ئەوەی دیکە حەل دەکەینەوە 4 شاعر ئیرانی معلوم نییە چی دەڵێت سعدی دەڵێت حافیزی دەڵێت معلوم نییە چییە پس ئەو مەجموعە نییە جیم 2 عدد اول کوچکتر از 12 2 عدد اول و عددەکانی ئەڤڵی 12 بنووسن کە لە 12 چووکەترن عدد اول چییە عدد اول عددێکن کە بێجگە لە خۆی و یەکی 20 عددێکی بەخشپەزیر نەبیت پس کەوا بوو بە بیانووسن بزانین چنە یەک نە ئەڤڵە نە مڕەکەب پس 2 ئەڤڵە 3 5 7 و 11 ئەوانە عەدەدهای ئەڤڵ و چووکەتر لە 12 دەڵان 2 دانە ئەخە 2 دانە چی های دەڵێت ئەو دوانە دەڵێت یا ئەو دوانە دەڵێت مشخص نییە 2 باتەوەجه بێ شرایط شرط متمایز بودن ئاسفایی مجموعه جای خانه را پر کنید دەڵێت ئەوکی متمایز بن نابی تکرار هێدا بێت ئەها چا ئەو 1 ئەو 2 جا تکرار بووتەوە پس کەوا بوو 1 دانەی دەنووسین یانی دەنووسین 1 2 4 و 5 بدلیل تکرار بودن عدد 1 دیردن عدد 5 آن را به صورت پس 5 1 5 حساب دکن بتوانیم بنووسین 5 6 و 7 باسی عضو بودن دکین بزنین عضو بودن چۆنە علامەتی عضو بودن ئەبوو شێوەیە ئەوە عضوە A عضوی A دیێت ئەو تا A عضوی T ئەگەر بڵێن عضو نەبوونە مثلا عضوی نابێت پس عەدەدێکی وەکو 4 عضوی A نییە بۆ نمایش مەجموعەکان ئێمە بە 3 شێوە مەجموعان نیشان دەدەن 1 نمودار ڤێر 2
دو ئاکولاد و سێ نەماد نمایشێن ڕاضی کەلامی ڕاضی ئەوانە مهمن ئەو سیانە. مەجموعی توهی بابەتان باس بکەم بڵانن چیە. مەجموعی توهی بە هەر مەجموعەیەک لە کوترێکە هیچ عۆزڤێکی نەبیت. مەجموعەیە ها مشخەصە بەڵام هیچ عۆزڤێکی نییە. مەجموعی توهی بە دوو شێوە نیشان دەدەن. یەک ئەبەوەی نیشان دەدرێت یا بە دوو ئاکولادی کە هیچ عەدەدێکی تێدا نییە. ئاگادار بن ئەو مەجموعەی توهی نییە ها یا ئەگەر سیفرێک دەنێ دوو ئاکولاد دابوو مەجموعەی توهی محسوب نابێت. تکایە ئاگادار بن ئەوانە یک عضوی هەیە ئەوەش عضوێکی هەیە مەجموعە نییە. کدام یک از عبارت‌های زیر مجموعه توهی را مشخص می‌کند؟ بزنید الف بزنید مجموعه توهی یا نه. عددهای طبیعی بین 4 و 5 بین 4 و 5 چون عددهای طبیعی چنه دبی کاملا عددی که کامل بید نبی مثلا احشاری بید. پس 1 2 3 4 5 6 7 8 الى آخر بین 4 و 5 این عددی که تدانیه پس مجموعه کی توهیه مجموعه کی توهیه. به حل کینوا عددهای صحیح بین -1 و 1 صحیح صحیح هم لما منفی بینهایت هم مثبت بینهایت دەچێت و سیفریشی لەگەڵا پس کەوا بە عەدەد بینی سیفری تەدایە پس بێ مەجموعەی توهی محسوب نابێت. جیم عددهای اول و زوج تارێکیان بە ئەوەی ئاگادار بن هەموو عەدەدەکانی ئەڤڵ فەردن هەموویە بێجگە لە دووی پس دوو هەم ئەڤڵە هەم زوجە پس کەوا بوو دوو عەدەدێکی هەم ئەڤڵە هەم زوجە پس جیم یەک دانە مەجموعەی توهی محسوب نابێت. ئەوەی حەل دەکەینەوە داڵی حەل دەکەینەوە بزانین ئەو چۆنە ئەوە ببورن چی دەکەینەوە ئەوە بنویست ئێرە دەمەوێت داڵ دەڵێت عەدەدهای طبیعی ڕەقەمی و مەزرەبێ سێکێ ئەڤڵ باشات. مەزرەبی سێ عەدەدهای طبیعی ڕەقەمی و مەزرەبی سێکێ ئەڤڵ بیت. بەڵێ عەدەدی سێ مەزرەبی خۆیتی و ئەڤڵیشە ئەراوە دەبێت. ئەمما ئەگەر شەشی دانەزەر بگرین 6 و 3 پس عەدەدهای طبیعی یەک ڕەقەمی و مەزرەبی سێ 3 6 و 9 ئەوان یەک ڕەقەمینە پس ئەوە مەجموعەی توهی محسوب نابێت. زۆر باشە هەتا ئێرە وە کلیپی دیکە باز دەکەین.